ئاشناکردنی میوزیک بە گوێی گوێگرانە، بێگومان ئەمە بابەتێکی گرنگە و بە تایبەتیش لەلایەن موزیسیانانەوە ساڵانێکی زۆرە کاری لەسەر ئەکەن کە چۆن بکرێت بە کەلتور، چ جای ئەوەی کە خەڵک بتوانن بە تەنها چێژ لە گوێگرتن لە میوزیک وەربگرن و ئەمەش ببێتە بابەتێکی گرنگ کە بتوانرێت لە ئێستایا چەندین پارچە میوزیکی گرنگ تۆمار بکرێت و بۆی لە ساڵانی ئایندە بەشێک لەو کەسانی کە ئەبنە موزیسیان و بتوانن کە سوودی لێ وەربگرن. دیارە هونەرمەند نزار زێوی یەکێکە لەو موزیسیان و هونەرمەندانی کە ساڵانێکی زۆرە کار لەسەر ئەم بابەتە کات و بەتایبەتیش کار لەسەر دروستکردنی چەندین ئەلبوومەکات و بە چەندین بە بڵێین ئامێری زۆر گرنگی بەتایبەتیش ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئامێرە کلاسیکیانەی کە هەیە کە بتوانرێت چەندین ئاوازی زۆر تایبەت و ناوازە تۆمار بکرێت و لە ئایندە بتوانرێت کە سوودی لێ وەربگرێت و وەکو مێژوویەکی موزیکی کوردیش بێگومان بمێنێتەوە. دیارە کارکردن لەسەر ئەم بابەتە گرنگی و تایبەتمەندی هەم بۆ موزیسیانان و هەم بۆ گیگران و هەم بۆ گۆرانی و موزیکی کوردیش هەیە کە بە شێوەیەکی پرۆفیشناڵ و بە شێوەیەکی باش توان لە ستۆدیۆیەکی زۆر باشیشا کاری لەسەر بکرێت و هەروەها جارێکی تر بە ڤیدیۆ کلیپ کردنەوەی ئەم بابەتانەش کە لە ڕێگەی میدیاکان و سۆشیال میدیاکانەوە جارێکی تر پێشکەش بە هەواداران بکرێتەوە و چێژ لەو پارچە میوزیکانە وەربگرنەوە ئەمەش بۆ خۆی گرنگە. لە ئێستایا هونەرمەند نزار زێوی لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکی خۆیەوە ئاماژەی بەوە کردووە کە ئەو ئەلبوومەی ساڵانێکی زۆرە کاری لەسەر ئەکرێت وردە وردە بێگومان ئەتوان لە ڕێگەی ڤیدیۆ کلیپەوە چەندین پارچە میوزیکی زۆر ناوازە و تایبەت پێشکەش بە هەواداران و گوێگرانی میوزیک ئەکرێت. خەیاڵ ناوی نوێترین بەرهەمی هونەرمەندی موزیسیان نزار زێوەییە، وەک ئەو هونەرمەندە لە پێگەی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بڵاوی کردۆتەوە. خەیاڵ یەکێکە لە بەرهەمەکانی نێو ئەلبوومە نوێیەکەی نزار زێوەیی کە بڕیارە لە کۆتایەکانی ئەمساڵدا بڵاوی بکاتەوە کە حەوت track لەخۆگرێت و لە ماوەی رابردوودا track ی یەکەمی بە شێوەی میوزیک ڤیدیۆ بڵاوکراوەتەوە، ئەم بەرهەمەش دەبێتە دووەم بەرهەمی ئەلبوومەکە، وەک موزیسیان نزار زێوەییش بە کوردسات مەگەزینی راگەیاند، لە رێگەی ئەم ئەلبوومەوە دەیەوێت کار لەسەر میوزیکی دانراو بکات و بۆن و بەرامەی سلێمانی و دەست و پەنجەی خۆی لێبێت. ئەم بەرهەمە بۆ تار و گیتار و ڤایۆلین و ئامێرە ریتمەکان ئامادەکراوە، وابڕیارە لەم هەفتەیەدا کاری وێنەگرتنیشی بۆ بکرێت.